بۆ پشتیوانیکردن لە لایەنگرانی لیستی گۆڕان و ڕەتکردنەوەی ڕووداوەکەی شەوی ڕابردوو، ئەمشەو کاندیداکانی لیستی گۆڕان لە شەقامی سالم چوونە ناو ئاپۆرای جەماوەر و لە دیمەنێکی بێوێنەدا گۆڕانخوازان پشتیوانی خۆیان بۆ لیستی گۆڕان و کاندیداکانی دووپاتکردەوە. ئەمشەو بۆ وڵامدانەوەیەک بەرامبەر ئەو توندوتیژیانەی شەوی ڕابردوو سەر تاپای شەقامەکانی شاری سلێمانی ڕەنگی نیلی پۆشی و جۆش و خرۆشی هەواداران و لایەنگرانی لیستی گۆڕان لە شەقامی سالمی شاری سلێمانی گەرمتر و بەگوڕتر بوو لە شەوانی ڕابردوو. ئەمشەویش بۆ پشتیوانی دەربڕین لە هەواداران و لایەنگرانی لیستی گۆڕان بە هەزاران گۆڕانخواز لە شەقامەکاندا لەگەڵ کاندیداکانی لیستی گۆڕان ئاهەنگیان گێڕا. ئەوەی دوێنێ دەسەڵات کردی بەسەر خۆیانا شکایەوە و داواکارم لە خەڵکی سلێمانی هەر ئەیگۆڕین. ئەوە پێویست ناکە، ئەوە ئیزاعەکان شایەتن ئەوەی کە دوێنێ کردیان بەسەر خۆیانا شکایەوە. نە بە تەقە، نە بە فیشەک، نە بە هیچ شتێ ئێمە لە دەنگان ناترسین، هەمووشمان بکوژن دەنگەکانمان ناکوژن. خۆشحاڵی خۆمان دەرەبرین بەرامبەر بە لیستی گۆڕان، ئیشەڵا کاک نەوشیروان سەرکەوتووە بێت. هەرچەندە شەوی ڕابردوو ویستیان ئاهەنگ و شادی لایەنگرانی لیستی گۆڕان دامرکێننەوە، بەڵام ئەو ڕووداوە هێندەی تر ورەی بەرزی هەوادارانی لیستی گۆڕانی زیاد کرد. کاندیداکانیش بۆ پشتگیری لایەنگرانی لیستەکەیان سەردانی شەقامی سالمیان کرد و لەلایەن هەزاران گۆڕانخوازەوە پێشوازییان لێکرا. بڕیارنامەکەیەنێن سلێمانی.